تەوەری کۆتایی ئەمڕۆمان بە هەمان شێوە کە پێشتریش ئاماژەیەکمان بۆ کرد ئەمانێت قسە بکەین لەسەر هەڵبژاردنی پێڵاو بۆ خاتوونەکان لە وەرزی هاوینە لە ئەستایە و لەم وەرزەیە ئەبینین زۆرێک لە خاتوونەکان ڕەنگی زۆر زەق بەکارەهێنن سەرکۆ ئێستا بە خۆشحاڵیە لای ئێمەش خواست بۆ ڕەنگە کراوەکان و ڕەنگە شادەکان زۆری کردووە جا لە پێڵاوەکانیشە بە هەمان شێوە هەر ئێمە ئەیبینین و بەدی ئەکەین جا ئێمە قسە لەسەر ئەوە ئەکەین تۆ چۆن ئەم ڕەنگانە بەپێی بۆنەکان هەڵبژێریت جۆری پێڵاوەکان پاژنە بەرز، پێڵاوی flat، ئەمانە چۆن بۆ شوێنە جیاوازەکان هەڵبژێریت، هەر بۆیە قسەکردن و زانیاری بەخشین لەسەر ئەم بابەتە بەجێهێڵین بۆ میوانە ئازیز و بەڕێزەکەمان لەم بەشە بەڕێز ڕەمزی جەزا کە بەڕێزیان فرۆشیاری پێڵاون بەپێی ئەزموونی خۆی زانیاری باشی لەلایە و پێم خۆشە دوای ئەوەی کە بەخێرهاتنێکی زۆری زۆر کاک سوپاستان ڕەمزی زۆر ئەکەین. بەخێر بێی کاک سوپاس بۆ زۆر میواندارەکەتان زۆر سوپاستان هەر ئەکەم. سەرەتا باسێکی ئەوەمان بۆ بکات کە زیاتر ڕەنگ بۆ ئەمساڵ کام یەک لە ڕەنگەکان بەڵێ. خواستی لەسەرە ئەوەنەی بۆ خۆت موتابەعەت کردبێت کام یەک لە ڕەمز لە ڕەنگەکان ئەمساڵ کاک ڕەمزی وا هەیە کە لە بواری با بڵێن پێڵاوە بۆ هاوین دیاری کراوە؟ زیاترینی ئەمساڵ خواست لەسەر ڕەنگە زەقەکانە وەک کەواتە ڕەنگی باش بۆی چوون بەڵێ خاتوونەکان ئەمساڵ زۆر باشە. ئیشی خۆتانە بەس ئەمساڵ بڵێین ڕەنگە زەقەکان وەک پرتەقاڵی، مۆر، سەوز، سوور ئەم چوار ڕەنگە پرتەقاڵی زۆر سەرەکی بوو یانی لە ڕەش زیاتر خەڵک لە ڕەش هاتە دەرەوە لە ڕەنگی ڕەش هاتە دەرەوە ئێستا ڕەشەکە جۆکەرە بۆ هەموو شتێکە بێ جۆکەرە گەنا ڕاستە بەڵام ئیتر ئەم ڕەنگانەش جوانێکی خۆی هەیە وانیە ئەی خۆی هەموو بێگومان ڕەنگەکان جوانن بەڵێ وایە بەس حەتمەن ئەم ڕەنگانە جوانێکی خۆی هەیە بێگومان ئیتر بۆ بە گوێرەی شوێنەکانیش ئەگۆڕێت وایە وانیە شوێن هەیە لەوە چێ بەس تەنیا ڕەشی بۆ بێت کاچی وانیە شوێنێکی ڕەسمی بێ بەڵێ شوێنی ئیش بەعزێ شوێن بێت هەیە بەس تەنیا توانی لەونی ڕەش بەکاربێنی شوێنی تریش هەیە ئەتیادیە یانی لەونە زەقەکان تیای جوانە ناسەبەیەکە چوونە دەرەوەیەکە سەیرانێکە شوێنێکە وانیە حەفلەیەکە بەڵێ ئیتر وەکو بەرزی و هینی ئەوانەشەوە لەسەر خواستی مشتەرەکانە خانمان هەیە حەزی لە کەعبی بەرزە هەیە حەزی کۆمەڵێک لە کەعبی flat ڕەنگ هەیە کراوەیە بەڵام هەر تۆزێک حسابی جۆکەری بۆ ئەکرێ بۆ نمونە بێجی یەکێک لەو بێجی یەکێکە لەوانە بەڵێ ڕەنگانەیە ڕەنگی پەمەیەکی ناسک هەیە پیازی ئەوە هەر تەقریبن لەگەڵ بەڵێ ئەوە زۆرێک لە جوانترین ڕەنگە شلەکانە لای من جوانترین کاتە ڕەنگ لای من لەسەرەکە ئەوەیە خۆش بەس نین ئەم ساڵ تۆزێ مۆدێلی کەمترە خەڵک زۆر کەمتر باشە بەکاریێنێ ئەوانە زۆر خواست لەسەریان من نییە بەڵێ پێم خۆشە تۆزێ لەسەر quality قسە بکەین بە بەڵێ تایبەتی ئێستا پێڵاوان بە تایبەتی خانمانیش بەڵێ زۆری کارگەکانی لە ناو شاری سلێمانی و هەندێکیشی لە کۆمەڵێک quality و پێڵاوەکان ئەهێنن ئەو پێڵاوانەی کە تۆ زیاتر کاری لەسەرەکەیت و ئەیفرۆشیت بەرهەمی خۆمانە یاخو هەمووی quality هەیە و بە شێوەیەکی باش ئەتوانی بیانن بە نەوەڵا بەداخەوە بەرهەمی خۆمان هیچ نییە. هیچ شوێنێکمان نییە کە شوێنێ بێ بۆ پێڵاو دروست کردن باشە هەمووی ئەمانە لە کوێ دەرەوەیە دروست ئەکرێن ئەیەنرێن؟ تورکیا و دوبەی و سین و ئەم شوێنانەی زیاتر بەس سەرچاوەکەی زیاتر ئێمە لە خۆمان لە تورکیاوە هێنین. زۆر باشە جا ئەمساڵ ئەیبینین کە زۆر لە خاتوونەکان پێڵای کراوە زۆر بەکارەهێنن تەنانەت بۆ شوێنە ڕەسمیەکانیش ئێمە ئەیبینین کە پێڵای کراوە بەکارەهێنن باسێکی ئەم پێڵاوە کراوەمان بۆ بکە ئەوەی کە مۆدێلەکان چۆنە و چۆنە بۆ ئەمساڵ زیاتر تەنانەت من بینیومە ئەو پێڵاوانە هەیە بە دەوری با بڵێم پوزا ئەتوانیت بیپێچی بە دەوریا تەنانەت تا ئێرە تا ژێر ئەژنۆش هاتووە ئەم جۆرە پێڵاوانە بۆ کام یەک لە شوێنەکانە بێت؟ ئەوە ئەو پێڵاو ئێستا زیاتر لێرە هێشتا بڵێین شتێکی تازەیە زۆر زۆر بەکار نایەت. خۆی بە لەگەڵ تەنورەی بەڵێ بۆ شتی کورد کورد بۆ عەزی بۆ تەنورە بۆ ئەم شتانە بەکاریەت بەس وەکو بڵێین با ئاماژەیەکی پێ عەفو فەرموو. بەس وەکو بڵێین ئێستا ئەم دانیش بینە لای جەنابت کاک ڕەمزی. گیان. بابەتەکە تۆزێک پەیوەندی بە باش. خاتوونەکانەوە هەیە سەرکۆ بەڵام بەڵام. منیش هەڵەسم چونکە من پرسیارم هەیە لەسەر ئەوەی کە مەسە ئێستا کە کار لەسەرەوە کرێ خانمان و پیاوانیش پیاوانیش لە خۆنەرە ڕزگاریان بێ بچنە سەر کۆمەڵێ پێڵاو کە وەکو کالە وەکو ئەوەی کە بنی flat بێت ئەگەر کالە نەبێت ئێستا وەک نمونەیەکیش هێناوە وەکو ئەوەی کە بنی flat ە و کالەیە و ئێستا ئەمە خۆی کالەیە بەڵێ پێڵاوێکی کە ئەمە ئەمە تا کالەیەکە و چەند خواستی لەسەرە؟ ئەمە تا خواستێکی زۆری لەسەرە فەرموو یانی بێرە ئێرەوە عەفوو بۆی کە ئەزیەتکێشی بێتە لای ئەمە ئێمەوە. خواستێکی زۆری لەسەرە و بن و شتی طبیە و نەرمیشە بەڵێ بۆ هەموو شوێنێک گونجاوە ئێستا وای لێهاتووە لەگەڵ عەزیشا خەڵک بەکاری هێنێت لەوە چێ لەگەڵ مەڕێزت بزانێت چاکەت و. لەگەڵ چاکر لەگەڵ عەزی بۆ ئیعتیادی بەو شتانە بۆ هەمووی ئەبێت وایە. ئیتر وەکو ئەمانەی کەش ئەمەش هەر ئەمانەشمان هەر هەیە ئەمەش هەر طبیە ئەمە شتێکی طبی و مریحە ئەمە بڵێین کاک بۆ ڕەمزی ئێستا تەمەنێکی گەنج. زۆرێک لە کەسەکان هەر ئاوایەکی لێکەن ئەڵێن تر ئەمە طبیە بەڕاستی طبی بوون یانی چی ئەبێ نیشانەی چی بێت تۆ بە چیا بزانین طبیە؟ عەفو ئەمە طبی بێت تەبعەن ناوەکەی بێ پێش هەموو شتێ نەرم بێ quality ەکەی باش بێ. ناوکەفەکەی ئەبێ چۆن بێت؟ ناوکەفەکەی ئەمەیە. کاوە ئەم نەرمە بەرزی بنیە بێ نزمیانە ئاوا بێت ها ئەها. بەڵێ. بەڵێ ئەمانەشمان هەر هەیە ئەمەش حەزەکات بڵێین خاتوونی وایە حەزگا قاچی ها پاژنەی بە دەرەوە نەبێت قاچی تۆزە داپۆشراو بێ بەس شتەکە کراوە بێ و مشەبەک بێ هاوی نەبێت لە هەمان کات هەر طوبیشە. ڕاستە هەیە بنیشیان پاژنەی حەزیان نزمە هەر لە خۆڵ و لە وەکو هی پێڵاو لە بن ڕەش نەبێ بەرزەکانی. قاچی پێڵاوە بەرزەکانیش ئەم مۆدێلەمان هەیە هەمە وەکو وتم جوانترین ڕەنگە لای من بەس شتێکی زۆر زۆر ناسک و شتێکی زۆر جوانە بەس بۆ شوێنی خۆی یعنی بۆ شوێنی ها بۆ شوێنی مناسە بێت بۆ حەفلە بۆ بۆ حەفلەیە بۆ عەزی کورتە بۆ شتانە بەکارێت ئەمانەشیان عەفو ئەم بابەتەش ئەمەش زیاتر بۆ جلی کوردی و بۆ نەورۆز و ئەها بۆ شتانە بەکارێت وەڵای ئەوە بێ لێی بزانی پێوی بڵێ ئەمە لەمەش بەرزترەیەکە بەڕاست لەوە بەرزترش هەیە لامە لە دوکان بەس ناکرا هەموو یەر بێ ئەوە بێ دوو ڕۆژ پرۆڤەی تەواوی بۆ بکەین بەڵێ بەرز بەڵێ ئەرە وەڵا 12 سانتیم 15 سانتیمیش هەیە بەڵام یەعنی ئیتر پێم وابێ بێ حساب بۆ ئەوە بکەی کە تۆ ڕۆژێک لە ڕۆژان ئازاری ئەژنۆ هەر بەرۆکە ئەگرێ ئارە وەڵا چون زۆر زۆر بە خراپە تەئکید وایە باش ئێستا ئەمانەشمان هەیە ئەمەی پێشەوە ئەم مۆدێلانە ئەوە ڕەنگە زەقەکان بوو کە ئەوەش ڕەنگە باست کرد زەقەکانە بەڵێ پرتەقاڵیەکەیە پرتەقاڵیە شەبابیەکەیە سە سوورەکەیە هەیە حەزی لەو مۆدێلەیە بڵێین ها لەسەر ئەو کەعبە ناتوانێ پێوی بڕوا تۆزێ وەزنی زۆرە کامیان ئەمەمان هێناوە ئەها ئەم ئەمانە سێ مۆدێلەمان هێناوە سانتیمە بەڵێ ئەمە پێنجی پێوترێت ئەوە تەقریبەن حەوت سانتیمە. حەوت بەڵێ سانتیمە. ئەمە سێ سانتیمە. ئەها ئەگەر عەزیز کێشی بۆ ئەوەی کە فەرموو ئەگەر بەرامبەری بێیتە ئێرەوە بۆی ئامێرا هاوکارانم بیت. بتوانن زۆر باشە بەڵێ. ئەمە کاراسانی تەواویان بۆ کا بەرزی و نزمیەکەی تر بەڵێ بەپێی هەیە حەزی سانتیم لەو مۆدێلەیە بەس ئەو کەعبە ناتوانێت پێی بڕات تۆزێ ڕاستە. وەزنی هەیە ئەها ئەمەیان ئەبات باشە. جا هەمان مۆدێلە بەس ئێستا سەرکۆ ئا ئەمەش هەر کەسەکە بێ بە پێی قاچی خۆی ئەمە هەڵبژێرێ کەسی وا هەیە قاچی پانە قاچی پانە بەڵام بەڵێ. ئا ئەم باریکە ئەبا. بەڵێ بەس کە حەزی لێ بێ حەزیشی بەخوا لە هەیە حەزی جوانە. لێ بێ هەر ئەیبات. دڵم بۆ جارێکم بۆ شوێنێکم دیاری کراو. بەس هەر ڕێ ڕۆشتنیشی ئەو کەسە مورتاح نابێت پێوەی دیارە کە خۆ مە مورتاح نابێت پێڵاوەکە بەس بۆی ئیتر نابێت. کە خۆی حەزی لێی بێ شتێکی ترە زۆر وانیە؟ باشە هەندێک کات کۆمەڵێ پێڵاو هەیە بۆ ئەو کەسانەی کە کێشێکی زۆریان هەیە لەوانەیە بەڵێ. بەم پێڵاوە نەتوانێ بڕوات بەڵێ. ئێوە ئەو جۆرە پێڵاوانەتان هەیە یاخود کۆمەڵێ خانممان هەیە گرفتی پشتیان هەیە یاخۆ ئەژنۆکانیان هەیە ئەو بەڵێ. جۆرە پێڵاوانەشتان هەیە بۆ ئەوان؟ ئەوانەشمان هەر هەیە بەڵێ. یانی ئەتوانن ئەوانیشمان ئەوان بێ بەش نەکردووە. ئەی زۆر ئەو باشە. مۆدێلە ئەو بێجێ کامە؟ یەکێکە لەوانەی ئەمەیە؟ کە بۆ بێت کە ئێستا تۆ باست کرد بەڵێ. ئێستا ئەوە من لە کاک طوبییە ڕەمزیەوە بەرزە. فێر بووم ئاوایەکی لەکەم بەڵێ چاک بنی طوبییە نەرمە یانە. طوبییە ئەمەیە بێ هەر ئەم پاژنەیە بێ هەر نەرم بێت ڕاستە. لەوانەیە نابێ پاژنی پێی. هەنێ پێڵاوی ئەڵبەت هاوینە هەیە هەر تۆزێ بنەکەی ڕەقە من وەک خۆم مورتاح نیم پێوەی بڕۆم بەڵێ بەس بەڵام بۆ ئیتر جوانیە زیاتر ئەوانە وایە. بەس بۆ جوانی بەکاریە زیاتر. ئەمانەشمان هەیە ئەمە بۆ شوێنێکی نزیک یا بۆ ناوماڵ ئەها و کامیان؟ شەحاتەیانە بەڵێ بەڵێ ئەوە بۆ ئەوانەی ئەوە پێشەوە. بەکاریەت ئەو سپیە بەڵێ. ئەوەی ئەمەیە ئێستا ئاڵتونیەکەی لەسەرە. ئەمانە یەکی دوو ساڵە خەڵک زۆر حەزی لێیە خاتوونەکان. ئەم بابەتەش هەر وەکو ئەوە هەر بەکاریە تەقریبەن ئەمە بڵێین وەزنی نییە هیچ هیچ وەزنێکی هەر نییە ئاگەر وە ئیسفەنجیشە؟ هیچ وەزنێکی نییە ئەوە بەکاریەت بۆ شوێنێکی نزیک ئەچێ یا بۆ ناو ماڵ ئەها بۆ ئەوە بەکاریەت زیاتر. لای خۆمان تەنانەت بۆ بازاڕیش من بینیومە. بۆ بازاڕیش بەکاریەت هێشتا بۆ سەیران و شت پێڵاو بەرزەکە دانێ مڕێ نیە ئەوە. ئەمە قۆناغی دوای جلی کوردیەکەیە ئەمەیە. زۆر باشە جا کاک ڕەمزی ئێستا بەپێی جل چۆن خاتوونەکان ڕێکی بخەن جاران هەر ئەو با بڵێم پێڵاوە ڕەشە زۆر جۆکەر بوو زۆر کەس سوودی لێ بینە بەڵام ئێستا بە قسەکەی جەنابت تۆ ڕەنگی جیاواز بەکارەهێنیت چۆن بە پێی جلەکانت ڕێک بخەی ئێستا بۆ نمونە ئەم جلانەی من مۆرە پیازیە و مۆرە و ئەمانە بۆ نمونە ئەگەر بێمە لای تۆ ئەڵێی چ ڕەنگێک هەڵبژێرم ئەبێ لەگەڵ ڕەنگی پانتۆڵا بیگونجێنی قەمیسەکەیا لەگەڵ بیگونجێنی؟ ڕەنگی قەمیسا دایم بیگونجێنی فەرقەکەی بێ لە بەینی پێڵاوەکە و هینەکە کاتە من باش پانتۆڵەکانی ڕەنگم فەرق خستووە چۆن؟ تەقریبەن من ئەی باش تۆ عەیبی نییە ئەوە نییە پیازییە ئەی منیش پێڵاوەکان ئەوە ئەڵێم لە تەقریبەن بەینی ئەبێ پانتۆڵەکە تۆزە فەرقی بێ لەگەڵ قەمیس و ڕاستە پێڵاوەکەیا وانییە زۆر باشە جاری واش هەیە لەگەڵ جانتاکەیا بی ئەیگونجێنیت هەیە تێکەڵیشی ئەکا ئێستا وای لێهاتووە هەموو ڕەنگەکان تێکەڵ ئەکەن و زۆر جوانی دەرچێ زۆریش وەکو جوان ئێستا ئەوە پیاسە نەماوە ئێستا بەڵێ هەمووی تێکەڵ کردووە زۆر جوانیش دەرچووە ئا ڕەنگەکان ئێستا وایە زۆر کەس پەنا با بۆی کە زۆرترین گونجاندن دروست بکات لە نێوان دەرکەوێت ڕەنگەکان وانییە بێگومان دەرکەوێت وایە. ئەنجا ئەوە زۆر زۆر گرنگیشە ئیتر لای ئێوە خۆتان بۆ نموونە کە یەن بۆ لای بەڵێ. ئێوە خانمان کە هیچ خۆیان لەسەر ڕەئی خۆیانن بە بەس تەئکید تا چەند وایە. پرس بە ئێوە ئەکەن کە زۆر گوێ لە ئێمەش لە ئەگرن. لە گوێگرن زۆر ئیتر زۆر زۆریش. باشە. هەنێ جار ئەی ئەوەشی چۆن؟ هەیە دوکانداری وامان هەیە خۆی لێزانینە تەئکید. ئا. دوکانداری تەئکید. ئەبێ ئەزموونی زۆر زۆری هەیە بەڵێ. ئەزموونت هەبێ بەدواداچوون بکەیت بەڵێ. لەگەڵیا سەروزمانی تەئکید. کەسەکەش زۆر دەورە بینە جاری وایە هەیە سەرکۆ ئەچیت هیچ شتێکت بە دڵ نییە لە پڕا یعنی یەک جووت پێڵاوت ئەوە نەبێ جوانی قەناعەتت پێ کەن کە بۆ تۆ ئەبێت کە ئەشی کڕی. ئەبێت تۆش یارمەتی ئەو خاتوونە بەی کە یەتە لات وانیە جاری وایە ئەو شتەکە ئەکڕێ بەس دوای ئەبێت تۆ لە پێڵاو لە جانتاکە یارمەتی بەی شتێکی بۆ گونجێنی جوانترە. ڕاستە. دەستت خۆش بێ. بەڕێزی سپاس بۆ چاوەکەمی زۆر زۆر سپاس سپاس بۆ بۆ ئامادەبوونت. سپاس بۆ میوانداریەکەتان بە هیوای ئەوەی کە بەڕێزی بەردەوام بی لە چاوەکەمی کارەکەی زۆر خۆت سپاس و دەکەم ئێوەش بتوانی سەرکەوتوو بن کاری ان شاءاللە باشتریش زۆر بکەن سپاس دەستتان خۆش بێ بەڕێزی زۆر چاوەکەم زۆر بەخێر سپاس. بێی سپاس.